سلاح هەڕەیان لە موانەیە باسی کیوەردی سوپەرەکەین. کیوەردی سوپەر ئەتوانین وەکو زس لەگەڵ ڤاریبڵ و مێسۆد و لەگەڵ کۆنستراکتەری شا بەکار بێ. بەڵام سوپەر هەروەک لە ناوەکەیەوە دیارە، ئەتوانم تەنها لەگەڵ ڤاریبڵ و مێسۆد و کۆنستراکتەری سوپەر کلاس بەکاری بێنم. واتە کاتێک کە کیوەردی سوپەر بەکاری بهێنی، ئەبێ لە کلاسێکا بەکاری بێنی کە ئیکستێندی کلاسێکی کردووە. ئێستا بۆ نمونە کلاسێکم هەیە کە کلاسی بیە ئیکستێندی کلاسی ئەی کردووە. ئێستا گەر بچینە سەر کلاسی ئەی بزانین چی تیایە. لە کلاسی ئەیە سێ فیلدم هەیە، یەکێکیان ئینتیجەری ئەیم هەیە لەگەڵ ئینتیجەری بی لەگەڵ سترینگی ئێس. بۆ نمونە ئەی لێرایە یەکسانە بە دوو، بیش یەکسانە بە چوار، و هەروەها دوو مێسۆدم هەیە، مێسۆدی ئاد و لەگەڵ مێسۆدی مەڵت. لە مێسۆدی ئادا هاتووە ئەی زائیدەن دووی کردووە، لە مەڵتیشە بی کەڕەتی سێ کردووە. وەلا دوو کۆنستراکتەریشم هەیە، کۆنستراکتەرێکیان بەتاڵە و کۆنستراکتەرێکیشم هەیە کە سترینگ پارامیتەرێک هەیە کە سترینگی ئێنە هاتووە ڤالیوی پارامیتەرەکە ماوە بە فیلدەکەی سەرەوە کە ناوی ئێس بوو. ئێستا ئەگەر بێینە سەر بڵین کلاسی بی، لە کلاسی ئەیە بە هەمان شێوە سێ فیلدم هەیە. ئەگەر دیقەت بن هەمان ناوی فیلدەکانی کلاسی ئەی هەیە. ئەیم هەیە لێرە لە جاتی یەکسان بێ بە دوو یەکسانە بە سێ، و بیشم هەیە یەکسانە بە پێنج، و سترینگی ئێسم هەیە هێشتا هیچ ڤالیوکم نایەوەتێ. جا چیم هەیە؟ دوو مێسۆدم هەیە بە هەمان شت، هەمان ناوی ئەو مێسۆدانەی هەیە کە لە سوپەر کلاسکایە، ئەگەر دیقەتش بین ئۆڤەررایت کراوە. لێرە ناوی ئادا هاتووە لە جاتی ئەی زائیدەن دووکە بی زائیدی دوو کردووە، لە مەڵتیشە ئەی کەڕەتی سێ کردووە، لە جاتی بی کەڕەتی سێ بکە. و کۆنستراکتەرێکم هەیە جارێ بەتاڵە، هیچ شتیان نەکردووە لەگەڵ مین مێسۆدا. ئێستا گەر بۆ نمونە من موێ لە جاتی بی کە ئەڵێم بی زائیدەن دوو، ئەوەیەت ئەم بی ئەی سێری ئەم بی ئەی ئێراکە. بەڵام لوانەیە تۆ بتەوێ مەسەل نیە بیەکەی کلاسی ئەیم بۆ بێنێ، ئەو کاتەیەم کیوەردی سوپەر بەکارهێنم. ئەڵێم چی؟ سوپەر دۆت بی. ئەو کاتەیەت لە جاتی بڵین ئێستا گەر کیوەردی سوپەری لەگەڵایە، یەک بیەکەی ئەیە با کە چە یەکسانە بە چەند، یەکسان بوو بە چوار. کاتە چوار زائیدەن دوو چەندەکات؟ چوار زائیدەن دوو ئەکاتە شەش. واتە ئێستا گەر لە مین مێسۆدا بانیکەمەوە، ئەبێ لەبەرەوەی نان ستاتیکە، کاتە ئەبێ ئۆبجێکتی بۆ دروست کەم، ئەڵێم بی ئۆ بی جی یەکسانە بە نیو بی بەم شێوە. ساگەر بڵێم ئۆ بی جی دۆت ئات، ئەگەر ڕەنی کەم ئەبێ چەند بۆ دەرچێ؟ شەش. وەکوی بینین شەش دەرچوو. بەس ئەگەر سوپەرەکە لابمەوە، ئەو کاتەیەت پێنج زائیدی دووەکە کە ئەکاتە چەند؟ کە ئەکاتە حەوت. واتە ساگەر ڕەنی کەمەوە ئەبێ چەندم بۆ دەرچێ؟ حەوتم بۆ دەرچێ. وەکوو بینن حەوت دەرچوو. ئەمەیەکە لە بەکارهێنانی سوپەر. بچگەلەوە ئەتوانم بەسم بۆ نمونە ئەگەر من بوێ لە جاتی بڵین مێسۆدێکم هەبێ نان ستاتیک بێ، یەک شتێکە بێ باس کرێ. ئێستا گەر دیقەت بن هەموو مێسۆدەکان لێرە نان ستاتیکە، بچگەلە مین مێسۆد کە خۆی دایمەن ستاتیکە، بۆ لەبەرەوەی کیوەردی سوپەر و زیسیش دایمەن لە نان ستاتیکە بەکاریە. ئەگەر لە ستاتیکە بەکاری بێ میکسەر ئیرۆر مایاتێ، دوای پشان شتانەیەم. ئێستا گەر بۆ نمونە مێسۆدێکی نان ستاتیک دروست کەم بۆی ئادی هێن بانکەمەوە، ئادی سوپەر کلاسەکە، ئەڵێم چی؟ پەبلیک ڤۆید، بۆ نمونە پرینتی ئاد کە ناوی پرینتی ئاد بێ بەم شێوە. سا لێرەیە یەم لە جاتی ئەو ئادەی سەرەوە بانکەمەوە، ئەڵێم سوپەر دۆت ئاد بەم شێوەیە. اینجا سمی کلمی کش دانیم. اینجا تو هم لیره پرینت اد با کمو. الم او بی جی دوت پرینت
بس دوت برنت اد بمشي ساقراني كم قد قد بيني ولا ادي سوبر كلاسك اي زائد دو كردوها كتشانلرا تشوارا خوي اي دو دو زائد دو كاتا تشوار كاتا ساقراني كم ابي تشان مودرتش هاو تو تشوار هاو تكا هي ادك خويتي برنت ادكش ايتشوار وكو اي بينن ساو كوتم سوبر لغل زسا ناتوان ملا ميسود استاتيكا بكار بينم اغا تاقشي كما بون من اغر بلايم سوبر اد اكابا ايرور بون من اغر لرا بينم دينم بمشوية اكابا ايرور ساب لي لوني اخر هنا نان ستاتيكا و ابي اوبجكتي بودرسكي اگر اوبجكتي شي بما هر حماشت اكابا ايرور بون من اغر او بي جي دوت سوبر هر اكابا ايرور اگر بلای مثلا آنی شونه که حالا ببی خم اولاوا هر ایراره و کوی بینن لیرش هر ایراره سعی دوت در دوت دانن ام دوت ایرش بسرم و هر ایراره اگر دقتش بن الله لبروی نان سوپر نان استاتیک نه بل استاتیک بکاری بینی و کوی بینن یکی که تله بکاری هنگامی سوپر اوه با اتام لگو کنستراکتر بکاری بینم و کو وكوزس اگر بي تعمل لكونستراكتر بس مكر كوتم كونستراكتر انهيريتانس ناكري بس وتم اتعمل لري سوبر او ولكم انهيريتي كم بون من اگر ما ام كونستراكتري كلاسي اي بانكم ك باراميتري كي سترينجي هي اتعمل بيم لري اتشيب كم نسم سوبر كوانا انجا باراميتري كي بو انيرم ابرم ارغومنت كي بو انيرم كي ابي سترينج بون من الم هالو بمشي انجا بس مي كوميك شي بو دانم بمشي بلام خالك جرين كي ابي بزانيت ابي دائما لا سوبر كلاس كا كونستراكتري كم هبي باراميتري نبي واتبط قلبي اساغر راني كم هیچ ایروری کم نیاته. بونو منا سعا هیچ ایروری کم نیا. وانیا اگر بیم ایکا بیم او کنستراکتر بسرمو که پارامیتری نیا اکسر ایکا با ایرور سال ایره هیچ ایرور نیا بلا ملکات ران کرنه ایرور که های گسی اشکین ایرور نیا بست شتیکی هلاه های سيرا لرا ايرور نايا بلان بعض جار ايرور رايا اگر ايرور يا دامن زانا سوبر كلاسيكا و كونستراكتري كيني بطال هيبا لاني خطا او با بما جيشني كتاي فيديوكا هوا دارم سوطا لور جتبه تاكا تيكا خواتان لك